بە ناوی خوای گەورە و میهرەبان. وتاری ئەنجومەنی باڵەکایەتی بۆ کێشەی شەهید حەسەن عەبدولڕەحمان شەهیدی داواکاری خزمەتگوزاری سەرەتایی. بە ناوی ئەنجومەنی ڕیشسپی و پیاماقوڵان مامۆستایانی ئاینی و گەنجانی باڵەکایەتی سوپاسی بێپایانمان هەیە بۆ سەرجەم خەڵکی باڵەکایەتی بە هەموو چین و توێژەکان بەبێ جیاوازی حیزبی کە لە یەکەم چرکەساتی ڕووداوی شەهیدکردنی شەهیدی داواکاری مافی سەرەتایی ژیانی کۆمەڵانی خەڵکی کوردستان و دەڤەری باڵەکایەتی بەشداری و دڵسۆزی بێ وێنەتان نیشاندا. ئامادەبوانی ڕێوڕەسمی ناشتنی تەرمی شەهید حەسەن، سەرجەم لایەنە سیاسییەکانی باڵەکایەتی، باڵەکاتی چۆن لە چاکە و پیاوەتی و ناندان لە پێشی پێشەوە بووە، هەروەها لە خەباتی ڕزگاری و نیشتیمانیش هەر لە پێشی پێشەوە بووە. مێژووی یەک سەدەی قوربانیدانی ڕۆڵەکانمان لە سەرجەم شۆڕش و ڕاپەڕینەکان شایەدی دەرە کە هەزاران ڕۆڵەمان لەم ڕێگایەدا شەهید بوون تاکو گەیشتین بە ڕاپەڕین و حکوومەتی کوردی و بەرگریکردنیش لەم حکوومەتە ستەمکارە. لای هەمووتان ڕوونە لە چەند ڕۆژی ڕابردوو کۆمەڵێک گەنجی لاومان هەڵسان بە خۆپیشاندانی هێمنانە لەسەر پردی حافیز بۆ داواکاری کارەبای نیشتیمانی و خزمەتگوزاری سەرەتایی. بەڵام بەداخەوە شەوی ڕابردوو لە پاداشتی خەبات و قوربانیدانی خەڵکی باڵەکایەتی کە داواکاری مافی سەرەتایین، گەنجێکی دڵسۆز و ئازا و قارەمانمان لەلایەن هێزەکانی ئەمنی سەر بە دەسەڵات خەڵتانی خوێن کرا. ڕووی داواکاریمان لە حکوومەتی هەرێمی کوردستانە کە بە زووترین کات ئیجرائاتی یاسایی و قانونی بگرێتە بەر، لە بێدەنگی و کەمتەرخەمی حکوومەت بۆ داواکارییەکەمان ناچار دەبین لە ڕێگای کۆمەڵایەتی خۆمان مافی خۆمان بەدەستی خۆمان وەردەگرینەوە، چونکە بکوژی شەهید چونکە بکوژی شەهید حەسەن دیارە و ناسنامەکە و تەنانەت وێنە و ناونیشانیشی ڕوون و ئاشکرایە لەبەر چاوی کۆمەڵانی خەڵکی کوردستان. دەسەڵاتی ئەم ناوچەیە خۆی شایەدی ئەوەیە کە ئێمە لە ڕابردوودا توانیومانە تۆڵەی خۆمان بسێنینەوە. لەبەرئەوە بە هیچ شێوەیەک خەڵکی باڵەکایەتی بە ناوی ئەنجومەنی باڵەکایەتییەوە داواکاری خۆمان دووپاتەکەینەوە کە دەبێت بکوژ ڕادەست بکرێت و ئیجرائاتی قانونی لەگەڵ بکرێت، ئەگەر نا لە ڕێگەی عەشایەرییەوە خەڵکی باڵەکایەتی تۆڵە خۆی ئەکاتەوە. دەسەڵاتیش دووبارەیەکەمەوە خۆی شایەدی ئەوەیە لە ڕابردوودا ئێمە چۆن توانیومانە لە ناو جەرگەی دەسەڵاتدا تۆڵەی خۆمان بکەینەوە. دڵنیاش بن خەڵکی باڵەکایەتی تۆڵەی خۆی ئەکاتەوە. شاد و سەرفراز بن، هەموو لایەکتان بەخێر بێن.